ئەزیزان و خۆشەویستان NRT بەیانیتان باش من سەردەشت غەفورم ئەمڕۆ لە بڕگەیەکی نوێی هۆشیاری تەندروستیدا گفتوگۆ و باس دەکەین لەسەر سەنتەری هەماهەنگی فریاکەوتن کە بە 122 ناسراوە لە نێو خەڵکیدا با بزانین لە سەنتەری فریاگوزاری خێرای 122 دا چ دەگوزەرێت ئایا ئەم سەنتەرە چارەسەر بۆ کێ دەکەن؟ فڕیاردەستی چ کەسانێکن؟ ئایا ئێمە هەموو کاتێک دەتوانین پەیوەندی بە 122 بکەین؟ ئایا لە 122 پەیوەندیمان پێ کردن چیمان بۆ دەکەن؟ چۆن فریامانەکەون؟ کە لە حاڵتە کوتوبڕو نەخوازراوەکاندا ئێمە پێویستمان بە فریاگوزاری سەرەتایی ئەبێت لە حاڵەتە کوتوبڕو نەخوازراوەکانی وەکو ئاگرکەوتنەوە، حادیسەی سەیارە یان کەوتنە خوارەوە لە شوێنێکی بەرزی یان سووتاوی چۆن چۆنین بتوانین بە زووترین کات ئەو کەسانە بگەێنینە نزیکترین بنکەی تەندروستی ئەوانیش بە هەماهەنگی سەنتەری فریاگوزاری خێرای 122 فەرموو لەگەڵمان بن و ببینن چ دەگوزەرێت. ئەزیزان ئێستاش لەگەڵ بەڕێبەری سەنتەری 122 کاک سامان نادردا قسە دەکەین و گفتۆ دەکەین لەسەر بارەت بە سەنتەری 122 ئیش و کار و چاالکیەکانیان. ئەم سەنتەرە 24 کاتژمێر لە خزمەتی هاوڵاتیاندایە. لە حاڵەتەکانی کتوپڕدا ئێمە فریای هاوڵاتیانی خۆشەویستی خۆمان دەکەوین. بەڵێ لەو حاڵەتە کتوپڕانەی بۆ نموونە لە دەرەوەی شار بێت ئێوە چۆن چۆنی نەتوانن؟ بە نسبەت ئەوانەی دەرەوەی شار ئێمە خۆشبەختانە بەڕێوبەرایەتی گشتی تەندروستی سلێمانی لە سەرجەم قەزا و ناحیەکان ئومبڵانسمان داناوە و دەتوانین ئێمە تەختی ساری سلێمانی بکەین بە جوانی. هاوڵاتیانی خۆشەویستی ئەم شارە دەتوانن سوودمەند بن لەم خزمەتگوزارییە. بەس ئێمە یەک داوایەکمان هەیە لە هاوڵاتیانی خۆمان کە بۆ نمونە پەیوەندی بە 122 دەکەن داوایان لێ دەکەین ئەگەر ئەدرسێکی تاوەتیان عینوانێکی دەقیقمان بنێ ئێمە بۆیی بە زووترین کات بەهانیانەوە بچین. بۆ نمونە ئەگەر کەسێک خەڵکی دەرەوەی شار بوو لە ناو شاردا حاڵتێک کتوپڕ و نەخوازراوی بەسەر داهات و پەیوەندی 122 خۆتان زان لە هەرێمی کوردستاندا هەموو یەک 122 چۆن چۆنی بتوانێت ئێوە بەهانەیە بچن بۆ کەسێکی دەرەوەی شار؟ ئێمە خۆشبەختانە لە هەر سێ پارێزگاکەی هەرێمدا مە هەمانە لە هەولێر لە دهۆکیش هەمانە لە سلێمانیش هەمان ژمارەیە 122 لێ بات لە هەر شوێنێکا بێت ئێمە دەتوانین بە زووترین کات پێوەی بگەین بە ئەو حاڵەتە. هۆشیاریتان چییە بۆ هاوڵاتیان بە شێوەیەکی گشتی و چۆن هاوکارتان بن؟ وەڵا یەکەم حاڵەت ئەوەیە کە پەیوەندیمان پێوە دەکەن بە گاڵتەوە نەبێ خۆشبەختانە یانی ئێستا باشن هاوکارمان بوون بەس جاری وایە کە پەیوەندیمان پێوە دەکرێت زۆر بەینی بە نەوعێکەوانە چونکە ئەم کارمەندانە بەڕاستی ماندوون شەو و ڕۆژیان خستۆتە سەر یەک بۆ خزمەتی ئەم شارە ئێمەش بە مافی خۆمانی دەزانین دەتوانین سکاڵایان لەسەر تۆمار بکەین بەڵێ ئێمە لای خۆمان لیستەکە دەردەچێت و ڕقەمەکە ژمارە مۆبایلەکەی دەردەچێت ئەو کاتە ئێمە توانی ئیجرائاتی یاسایی لەگەڵیان. بەڵێ ئیجرائاتی یاسایی بە قانونی لەگەڵیان دەکەین. برا شۆفێرەکانی خۆشمان داوایان لێ دەکەین بۆ نموونە گەر حاڵەتێکی ئەوایان بینی ئەو ئومبڵانسە سافی رەوشتەکەی بەکارهێنابوو لای شەقامی ڕاست بگرن بۆی بە ئاسانی بگەنە شوێنی ڕووداوەکە. بەڵێ فەرموو. ئەم کاتە باش بەڕێز. سەرچاو خۆش بی. عەدەد ئەبێ پێویستمان بە ئیسعافێک هەیە بۆ ناو گوندی ئەڵمانی. بۆ ناو گوندی ئەڵمانی؟ بەڵێ بەڕێزم. چیەتی حاڵەتەکەی بەڕێزم؟ وەڵا بوراوەتەوە بەڕێزم. بورانەوەیە؟ بەڵێ بەڵێ. هەناسەی هەیە؟ بەڵێ بەڵێ هەناسەی هەیە. ئەی لێدانی دڵی چۆنە؟ وەڵا ئێوەیان نازانم بەس عەزێت نەبێ یەک تۆز بەپەلە بۆمان بنێرن. بەسەر چاو هەر ئێستا. لە سفر سفرەوە بۆ سفر 32 سفر 32. بەڕێزم لە ناو گوندی ئەڵمانی پێویستیان بە هاوکاریتە بە کۆدی سوور. ئەزیزان و خۆشەویستان ئێستا ئێمە ڕووداوێکی نەخوازراو دروستەکەن ئەم ڕووداوە ڕووداوێکی دەستکردە بەس بۆ ئەوەی ئێوەی بینەر ئێوەی بەڕێز بزانن چۆن چۆنین کارمەندانی 122 فریاگوزاری خێرا دەکەن بۆ کەسێک ئەگەر بیندا ببێت ئەگەر تەلەفۆنی بۆ بکرێت و بچێ بۆ شوێنی ڕووداوەکە ئێستا من سەرەکەوم ئەڕۆم بۆ شوێنی ڕووداوەکە لەگەڵ کارمەندانی تەندروستیا با بزانین لەوێ چ دەگوزەرێت و چی بۆ ئەکرێت. ئەزیزان ئێستا لەگەڵمانە بزان چی بۆ دەکرێت پێش هەموو شتێ بریندارەکە لێرایە پێش هەموو شتێ ئێمە بێت دڵنیابین لە سەلامەتی خۆمان. پێش هەموو شتێ ئێمە بێ دڵنیا بین لە سەلامەتی خۆمان دوای ئەوە ئەچینە لای نەخۆشەکە وەک سیستمێکی جیهانی سیستمێکمان هەیە پێوترێ DRABCD DRABC بە کوردی چییە واتە یەکەم شت سەلامەتی خۆمان دوای ئەوە هۆشی نەخۆشەکە ڕادەی هۆشی دوای ئەوە بزانین ڕێڕەوی هەوای کراوەتەوە یان نا دوای ئەوە سێرکردنی هەناسەی و هەروەها سێرکردن و چێکردنی لێدانی دڵی پێش هەموو شتێ بانێکەین کاکە براکەم گوێ لێمە گوێ لێمە چاو بکەرەوە ئەزێتێکی بەسیتیین ئەگەر هۆشی نەبوو هۆشی نییە دوای ئەوە بزانین ڕێڕەوی هەوای کراوەتەوە ئەگەر سەری بە هەر شێوەیەکا بوو ئێمە بە هێواش بە شێوازێکی زانستی ڕێکی ئەەکەینەوە دوای ئەوە تۆزێ سەریە بینە دواوەمە حاڵەتێکە پێی وترێ head tilt chin lift ئەم کرداری بۆ ئەەکەین ڕێڕەوی هەوای ئەەکەینەوە دوای ئەوە ئێمە پێویستە سێری شێوازی هەناسەدانی نەخۆشەکە بکەین زانین هەناسەی هەیەیانی ئەوش بە سێ حاڵەت یەکەم گوێگرتن لە هەناسەکەی و بەرکەوتنی هەناسەکەی و سێرکردنی سنگیشی لەم حاڵەتەیە ئەگەر هەناسەی هەبوو واتە ئێمە ئەچینە پرۆسەی دوای ئەوە بەڵام ئەگەر هەناسەی نەبوو ئێمە چی بکەین لەم کاتیا پێویستە هەناسەی بینێ ئێمە وای دانین نەخۆشەکەمان ئێستا هەناسەی هەیە کاکە گوێ لێمە وەکو وتمان ئەمەی بۆ ئەەکەین هەناسەی هەیە دوای دانێ هەناسەی نەبێ ئێستا هەناسەی نەبێ کە هەناسەی نەبوو یەکسەر چینە سەر دوای ئەوە کە چییە سیە لە سیە لیانی دڵمان هەیە ئێمە سێ پەنجەلای سێوی ئادەمەوەینە ئەم لاترەوە دوو پەنجە ئەملا هەردوولا هەست هەست بە لایانی دڵ ئەکەین ئەگەر هەستمان پێ نەکرد واتە ئەم کەسە دڵی وەستا و هەناسەی نییە لەم حاڵەتە ئێمە چیەکەین دەستەکەین بە بژانەوەی سنگ و دڵ کە پێی ئەوترێت CPR CPR یش بە شێوازێکە کرێ سی بە دوو سی جار سنگ شێلان دەستمان بەم شێوازە دائەنی بەڵێ وەسەر چەند هەناسەی پێ چەند شێلان سی شێلان بە دوو هەناسە بەڵێ سی شێلانی بۆ ئەکەین دوو هەناسەی ئەینێ هەناسەکە چۆن ئەدرێ لوتی نەخۆشەکە ئەگرین لە دەمەوە دوو هەناسەی ئەیتێ هەناسەیە کە خۆ چۆن هەڵی هەمشیت و ئەیتەوە بۆ دوای ئەوە سی جاریکە دەست پێەکەین و دوای پێنج سوڕ لەم سی بە دووە ئێمە جارێکی تر چێکی لێدانی دڵی ئەەکەینەوە ئەو ئەم بۆ باگە ئەو ئەم بۆ باگە ئەمە هەناسە ئەمە ئەم بوو باگە بۆ حاڵەتانی کە ئیسعافە چینە سەری و نەخۆشەکەمان هەناسەی نییە بەڵێ پێویستمان بۆیە بە جیهازی هەموو هەناسەی بێنێ سی جار سنگ شێلان بەڵێ ئەمە لە جار بۆ ئەکرێت پێش ئەوەی سەر بخرێت بەڵێ پێش ئەوەی سەر بخرێ ئەبێت دەست بەجێ لە شوێنی ڕووداوەکەی بۆدانرێت نەخێر جار ئێمە مەبەستمان بژانەوەی دڵێتی ئەگەر لە دوو کە زیاتر بووین ئەتوانێت کەسێکی تر خەریکی دانانی کانێلا بێ و بەپێی ئەو وەزعەی کە ئەچی بەڵام ئەگەر هەر خۆت بی جارێ کێشەمان دڵیەتی وەستاوە پێویستە دڵی بگەڕێنین لەو حاڵەتەیە بۆ نمونە حاڵتی CPR مان بۆ کرد دڵی گەڕایەوە دڵی چۆن سەرخرێت و بۆ ئیسحاف بۆ نزیکترین بنکەی تەندروستی بەڵێ دوای ئەو دوای ئەو نەقالەکەمان ێنین بەڵێ بەڵێ بیکەرەوە بیکەرەوە ئەو سەری وەم سەرە بەڵێ ئەلم سەرە ئەوشیان بێنە بۆ ئەم سەر بەم نەقالەیە هەڵەگیرێت بەڵێ پێش هەموو شتێ ئازاری پێ ئەبێ کەمترین ئازار و کەمترین جوڵەش لە نەخۆشەکە هەبێ پێویستە ئێمە بەم شێوازە بریندارەکە ئێمە سەرخرێت حاڵەتێکمان پێ جوڵەیەکمان هەیە لە کاتی گواستنەوەی نەخۆشا پێی وترێ log roll. بەڵێ مەبەستی چییە لەو log roll حاڵەتێکە یەک دەخەتا بۆ جوڵاندنی نەخۆش بۆ سەر نەخالە لە کاتی ڕووداوەکانە کە نەخۆش ئاگای لە خۆی نییە و هۆشی نییە بۆ ئەوەی کەمترین جوڵە بە نەخۆشەکە بکەین چونکە ئێمە نازانین ئەگەر کەوتبێ پشتی ئازێتی گەیشتبێ شوێنێکی شکاوێ ئێمە لەم حاڵەتەیە نابێ بە هیچ جۆرێ نەخۆشەکە بجوڵێنی. بەڵێ. ئێستا چی بۆ ئەکرێ؟ ئێستا کا عەتا لای سەریەوە سەری تەسپی دەکا. ئەم کاکەیەش یارمەتیمەیە وەرە ئێرە زەحمەت نەبێ. دەست بێنە سەر ئێرەی. یەک، دوو، سێ. بەڵێ. بەڕێزان ئەم نەقالەیە لە ژێری دانرێ لەبەرەوەی کەمترین ئازاری پێ بگا. دایئەنینەوە. بەڵێ. بە هەمان شێوە لەولاترەوە. بەڵێ. یەک، دوو، سێ. قالەکە داخە کاتە. بەڵێ. ئێستا ئێمە کەسێکمان بڕیار ئەیە کە بیخێنە سەر ئەوێ کاروان یارمەتیمان بە کە عتا تۆش یەک دوو یەک دوو سێ سێ بەڵێ ئەزیزان ئەوە ئێستا لەسەر نەقالەکە خرا ئەو کەسەی کە بریندار بووە ئێستا سەرخێنە سەر ئیسحافەکە. بەڵێ ئێستا سەرخێتە سەرەوە. بەڵێ. کاکە گوێ لێمە. ئەزیزان ئێستا ئێمە لە نێو ئەمبوڵانسەکەیان بریندارەکان سەرخستووەتە ناوەوە با بزانین چی بۆ دەکرێت ئەو کەسانەی کە بریندارە بن یا حاڵتی کوتوپڕێن نەخوازراو بەسەریانەیەت با بزانین لەناو ئەمبوڵانسا چیان بۆ دەگرێت ئێستا بۆ نمونە بریندارەکەمان هێناوە بەڵێ بۆ ناو ئەمبوڵانس چی بۆ کەنێوە لێرە هەڵبەتە پێشەوەی هێناومانەتە ناو ئەمبوڵانسەکەەوە ئێمە چێکی لیانی دڵی و چێکی blood pressure چۆنەڵی سوڕی خوێنی نەخۆشەکە ڕێژەی لێدانی دڵی و ئۆکسجین لە لەشیا ئەمانەمان هەمووی گرتووە ئەگەر هاتوو لە هەر کامێکیانە ئێمە خەلەلێک یا کەمیەک هەبوو پێویستە تەعویزی ئەو نەخۆشە بینەوە بۆ نمونە ئەگەر کەمی ئۆکسجینی هەبوو ئەم کەسە بە چیا بزانم کەمی ئۆکسجینی هەیە بۆ نمونە تەنگە نەفەسە لێوی شین بۆتەوە بە گشتی ئەو نەخۆشانەی کە ڕێژەی ئۆکسجین لە لەشیان کەمە بێتەوە ئۆکسجین کە کەمە بێتەوە لێویان شینە بێتەوە پێویستە لەو کاتە ئێمە ئەمە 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 جیهازی nasal cannula ی پێوترێواتە لە باتی ماسک ئەتوانین بەکاری بێنین بۆ نەخۆشەکە ئۆکسجینی تیا بەڵێ ئۆکسجینەکە ئەکەینە سەر لوتی بەڵێ یەک دەخە ئۆکسجینی ئەینێ بەڵێ بەو شێوەیە ئۆکسجینێنێ ئەو لە ئۆکسجینە ئەگەر هاتوو سوڕی خوێنی نەخۆشەکە دابەزی بوو، ئێمە وەکو paramedical ئەگەر بتوانین سەڵاحەتمان هەبێ بتوانین دەرمان بین دەرمان ئەین بەڵام ئەگەر نەشبێ بە شێوەیەکی تر ئێمە ئەتوانین قاچی نەخۆشەکە بەرز بکەینەوە ئەگەر سوڕی خوێنی دابەزی ئۆکسجینی پێویست بێ بۆ بەشەکانی لەش بەڵێ بۆی خوێن بگەڕێتەوە بەشەکانی لەش بەڵام بە پێچوانەوە گەر هات و سوڕی خوێنی بەرز بوو ئێمە کەسەکەکەینە باری دانیشتن لە کاتی تەنگە نەفەسیشە هەر یخێنە باری دانیشتن. وەکو باسمان کرد لەسەر هینەکە cannula مان بۆ داناوە ئێمە توانین لەگەڵ ئەوەشا کە قاچیمان بەرز کردەوە ئەمە شتێکمان هەیە پێ ئەوترێ چەند جۆرێک fluid مان هەیە بۆ نمونە ئەمە normal saline ە چۆن ئەڵێ مغەزی بەڵێ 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 شلەمەنی شلەمەنی شلەمەنیەکە بەڵێ لە ڕێگەی cannula کەەوە بەم جیهازە بۆی هەڵواسین و ئەیکەین بە cannula کە و نەخۆشەکە fluid ی خۆی وەرە ئەگەر کەسێک خوێن بەربوونێکی زۆری هەبوو fluid ی بۆ بەڵێ ئەگەر کەسێک خوێن بەربوونێکی زۆری هەبوو چەند قسەیەک هەیە لەسەر ئەوەی پێشا خوێن بەربوونەکە بۆسێنین یان fluid ی بینێ یان fluid ی بێنێ و خوێن بەربوونەکە بۆسێنین ئێمە عادەتی وا ڕاهاتوین خوێن بەربوونەکە ئەوەستێنین شێوازی تایبەتی خۆی هەیە کە خوێن بەربوونەکەمان وەستان دوای ئەوە توانین fluid ێکی باشیشی بینێ ئەگەر کەسەکە جەڵدە لێدابوو چی بۆ؟ ئەگەر کەسەکە جەڵدە لێدابوو سیستەمێکی جیهانیمان هەیە کە وەکو باسمان کرد DRABC ئێمە کە زانیمان DR لێ دڵنیا بووین ABC بەڵێ ینی مەترسی R ینی هۆشی نەخۆشەکە دوای ئەوە airway واتە ڕێڕەوی هەوا breathing هەناسەدان و C circulation سوڕی خوێن. ئێمە لە airway ە لە هەر کە هەر نەخۆشیێک بێ جەڵدە بێ حاڵەتی کەوتنە خوارەوە بێ ڕووداوی هاتوچۆ بێ ئێمە لەم سیانە زۆر دڵنیا ئەبینەوە A و B و C ڕێڕەوی هەوا هەناسە لێدانی خوێن چونکە ئەم سیانە مەترسی ڕاستەوخۆ ئەخەنە سەر ژیانی بەرکەوتەکەم ئامێرێکی ترمان هەیە کە پێ وترێ AED ئەمە جیهازی AED ە automated external defibrillator ئەمە بەکارهێنرێ بۆ ئەو کەسانەی کە ئەم جیازە بەڵێ عەفو ئێستەیکەمەوە ئەگەر بیکەیتەوە با بینەرانی خۆشەویست بیبینن ئەم جیازە ئەزیزان بەکارهێنرێت بۆ ئەمە بەکارهێنانی زۆر زۆر ئاسانە ئەگەر کەسێک زۆر زۆر بەکارهێنانی ئاسانەوە گەر کەسێک بە تەمەنی نەشتوو بێ بەلای بواری پزیشکی ئەتوانێ بەکاری بێنێ چونکە ئەمە خۆی پزیشکێکی ئەتوانی بڵێ ئۆتۆماتیکە هەموو شتێکە پێ ئەڵێ یەکەم شت دایەگیرسێنین پاچەکان لەسەر سنگی دائەنێین ئەوە یەک و دوو ئەمە حاڵەتی ئەمە ژمارەیەکە پێدەوترێت لە لای ڕاست بەشی سەرەوەی سنگی بۆ نمونە بینەرانی خۆشەویست ئەمە لێرە دانێ ئەوەش لەوێ طبعا ئەم حاڵەتەش حاڵەتێکی ڕاستی نییە حاڵەتێکی دروستکراوە بۆ ئەوەی بەڕێز بزانن چۆن چۆنین کەسێک ئەگەر جەڵدە لێ با کەسێک ئەگەر حاڵەتێکی کتوپڕ و نەخوازراوی بەسەرا بێت چۆن چی بۆ ئەکرێت بەم شێوەیە تەبعەن نەبزەکانی دڵ ئەگەڕێ ئەمە جیهازەکە هەڵەکەین جیهازەکە کە دامانگیرسان خۆی پێ دەڵێ چاوەڕەکە هیچ مەکە چۆنەڵی شیکاریەکی دڵی نەخۆشەکەمان بۆ ئەک کارەبایەکەی ئەگەر بزانێ پێویستی بەوەیە تۆ کارەبای بیتێ ئەوە خۆی پێ دەڵێ shock واتە پەنجە نی بەم دوگمە سوورەیە خۆی shock ی ئااتێ بەڵام ئەگەر هات و پێویستی پێی نەبوو ئەڵێ non shockable پێویستی بە shock نیە و start CPR دەستکەرەوە بە. بەش بەڵێ بڵێ ئەگەر بۆ نوێ کەسێک سووتابێ من باسمان کەسێک گەر جادە لێدا بوو کەسێک بریندار بوو باسمان ئەگەر کەسێک سووتابێت چی بۆ کرێت ئەگەر کەسێک سووتاوی لە کەسێکەوە بۆ کەسێک گۆڕێەوە لە جۆری سووتاوی بۆ سووتاویش ئەگۆڕێەوە ڕێژەی سووتاوەکەش ئەگەر هەر پەلەکان بێ و کەسەکە بتوانێت بڕوا و قسە بکات ئەتوانین بیخێنە بەر ئاوێکی ڕۆشتووی نە سارد نە گەرم چۆن ئەڵێی ئەمبولانسا تیایەتی؟ لە ئەمبولانسا لامانە بەڵێ لە ئەمبولانسا لامانە distilled water مان لایە ئەیکەین بە نەخۆشەکەی ئەگەر نەشبوو ئەتوانی هەر ئاوی ماڵانیش ئاوی تەنکیش ئەتوانی بەکاربێنی بۆ ئەو کەسە چونکە گرنگترین شت لە کاتی سووتاویا فێنکردنەوەی کەسەکەی بۆی زیاتر بەڵێ پلەی گەرمی لەشی دابەزێنی و چینەکانی ژێر ژێرەوەی پێست نەسووتێ و زیانی گەورە بە نەخۆشەکە نەگات. بەڵێ ئەگەر کەسێک بۆ نموونە پەلێکی قاچ یا دەسێک شوێنێکی شکا بێت ئەوە بەڵێ چۆن چۆن چی بۆ باشترین لە شت ئێمە ئەمبولانسە؟ ڕێنماییمان بۆ هاوڵاتیان ئەوەیە کە لە کاتی ئەو جۆرە ڕووداوانەی کە شکانی تێکەوێت بە هیچ جۆرێک دەستکاری نەخۆشەکە نەکەن بەو شێوازەی کە کەوتووە چاوەڕێی تیمەکانی ئەمبوڵانس کەن هەتا ئەگەنە لایان چونکە هەر جوڵانێکی نازانستی زەرەرێکی گەورە بەو نەخۆشە ئەگەیەنێت تۆ لە باتیەوە یارمەتی بەی تووشی کێشەیەکی ترەکەی ئێمە کاچینە سەر ئەو ئەو حاڵەتانی کە شکاویان هەیە بەو شێوازێک کە خۆی شکاوە چەند شێوازێک ترمان هەیە چەند پێداویستێکی تایبەتی خۆی هەیە کە پێوترێ splint کە زۆر ئاسانیشە لە هەموو شوێنێک ئەتوانێت دروست بکرێ هەر دوو پارچە تەختەش بێت واتە تەختە شتێک کە جێگیری بکات هەر شتێک بێ ئەمە ئەمە بۆ قاچی نەخۆشەکە یا جۆری کەمان بەڵێ بۆ قاچە جۆری کەمان هەیە بچووکترە بۆ قۆڵە جۆری کەمان هەیە بچووکترە بەس بۆ جومگەکانە ئەو split انە بۆ نمونە بەڵێ بۆ قاچ split ێکی تایبەت یعنی stand ێک یان ڕاگرێکی تایبەت بۆ قاچ هەیە بۆ قاچ و بۆ دەست و بۆ بۆ ملیش هەمانە کە پێی ئەوترێ collar ئەمە ئەمە collar ە بەڵێ ئەمە ئەمەش بەپێی تەمەنەکەی کەسەکە جۆری تایبەتی هەیە ئەکرێتە ملی نەخۆشەکە گرنگترین شت لە کاتی دانانی ئەم collar ە ئەوەیە کە نەیەڵێن هیچ جوڵەیەک بە ملی نەخۆشەکە بکرێ. جیازێکی کەمان پێشانێ کە بەکارێنرێت ئەمەش جیهازی pulse oximeter ە بەڵێ ئەمە تەنها بۆ چاودێریکردنی نەخۆشەکەیە ڕێژەی لێدانی دڵی و ڕێژەی ئۆکسجین بەڵێ ڕێژەی لێدانی دڵ و ئۆکسجین لە لەشیا بەڵێ تۆ بۆ بۆ prognosis بۆ متابعە بۆ تا ئەگەینە نەخۆشخانە بزانین بەڵێ ئەو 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 شتانی ئێمە بۆمان کردو ئایا کاری کردوتە سەرەوەی ئۆکسجینەکەی بەرز بێتەوە یا چی لە کوێی ترا کێشەیەکمان هەیە لیانی دڵی کەمە زۆرە ئەمە ئەتوانێت پێمان بڵێ. بۆ نمونە ئەگەر کەسێک خوێنێکی زۆر لە دەمیا بێت بەڵێ. خوێنێکی زۆر لە دەمیا بۆ نمونە تۆ سەرێخەیت ڕومەتی یا سەری ئازاری پێگەشتووە ئیفرازاتی خوێنێکی زۆر لە دەمیا لە ڕێڕەوی هەناسەیا جێگیر بێ لەو کاتە تۆ چی بۆکەی بۆ ئەو خوێن و ئیفرازاتە دەربێنی بەڵێ ئێمە لەناو ئەمبوڵانسەکانە جیهازی suction مان هەیە کە ئەمە ئەم جیهازە واتە مژەر هەڵمژی هەموو جۆرە شلەیەکە لە هەر شوێنێکی نەخۆشەکە هەبێ و بەم جیازە بیگاتێ بتوانین دەری بێنین ئەمە جیازی sucker ە ئەیکەینە ناو دەمی نەخۆشەکە یا لوتی بە شێوازی تایبەتی خۆی توانین ئەو شلانە بێنینە دەرەوە بەڵام ئەگەر لە شوێنێکا بووین ئەمبولانسەکە بەڵێ دوورە دەستە ئەمبولانسەکە نتوانێت بچێتە لای نەخۆشەکە ئێمە لەگەڵ خۆمانە ئەم جیازە ئەمەش هەمان شێوەی ئەو جیازە و هەمان ئیشمان بۆکە بەڵام بە شێوەیەکی دەستی وەکو پمپێک وایە و ئەتوانین تایگەینە ناو ئەمبولانسەکە ئەو شلەمەنیە هەڵمژین و نەخۆشەکە ژیانی ڕزگار بکەین لەوەی کە تووشی خنکان یا هەر جۆرە کێشەیەکی تر بێت لە ڕێڕەوی هەناسەیە. بەڵێ هۆشیاریتان چییە بۆ هاوڵاتیان بە شێوەیەکی هۆشیاریمان هەیە بە شێوەیەکی گشتی پێش هەموو شتێک ئێمە بە ئەمبولانسەکان دەرەچین برا شۆفێرەکانمان یارمەتیمان بن و ڕێگەمان بۆ ئاسان کەن تا ئەگەینە سەر شوێنی ڕووداو چونکە جاری وایە لەوە چێ کە سوکاری خۆی بێمە ئەچین بەتەنگەوە دۆمیش بۆ هاوڵاتیان کە ئەچینە ئەو شوێنە تکا ئەکەین یارمەتیمان بن لەوەی کە دەوری ئەو نەخۆشەمان بۆ چۆڵکەن و بڵاوە لەو شوێنە بکەن و زۆر قەرەباڵغیمان لێ نەکەن و دەستکاری نەخۆشەکەش نەکەن بە هیچ جۆرێک چونکە هەر جوڵەیەکی وتمان وەکو غێر زانستی نەخۆشەکەمان تووشی کێشەیەکی گەورەکە لەبەرەوە داواکارین لە هاوڵاتیان کە یارمەتیمان بن لەو کاتانەیە. بەڵێ زۆر سپاس بۆ کاک ئاسۆ بۆ زانیاریەکانت. ئەزیزان و خۆشەویستانی NRT لێرەیە کۆتایی نێنین بەم بڕگەی هۆشایی تەندروستیە کە تایبەتمان کردو بە سەنتەری هەماهەنگی فریاگوزاری خێرا 122 ئەم حاڵەت و ڕووداوانەی کە بۆ ئێوە ڕوونکرایەوە چۆن چۆنین ڕوونمان کردەوە ئەوە بوو کە ئەو کەسانە کە بریندارە بن یا پێکرێن چۆن چۆنین تیمەکان دەرەچن بۆ شوێنی ڕووداوەکە چۆن ئەو کەسە تیمارەکەن تا ئەیگەێنێتە نزیکترین بنکەی تەندروستی و و ئێوەی بەڕێزیش هاوکاری تیمە تەندروستیەکان بن بۆ ئەوەی هەموو کەسێکمان تەندروست بین تا بڕگێکی کە بەخواتان ئەسپێرم هەموو لایەکتان تەندروست بن.